باشوور هەموو هاوسۆزین، لە هەر ڕێگەیەک بۆمان بکرێن پاڵپشت و پشتیوانین، لە هەر ڕێگەیەک بۆمان بۆ پەیمانگای هیوا سەر بە بەڕێوەبەرایەتی چاودێری کەمئەندامان، بەڕێوەبەرایەتی گشتیمان، وەکو ڕەمزێک بۆ پاڵپشتی لە مناڵانی ڕۆژاوا، لە مناڵانی قامیشلێ، لە مناڵانی کۆبانێ، لە مناڵانی حەسەکە، لە مناڵانی سەرێکانی، ئەمڕۆ تەعبیری هاوسۆزی خۆیان بەم ڕەمزە کە میزەڵدانن هەڵەدەن و دووپاتێکەینەوە کە گەلی کورد لە هەر شوێنێک، لە هەر پارچەیەک، لە هەر شارێک یەک جەستەیە، یەک ئازاری هەیە و هەموو هاوسۆزین بۆ ئەو میحنەتە گەورە، بۆ ئەو ناسۆرە گەورەی بەس ڕووبەڕووی گەلەکەمانە بێتەوە و هەموو جۆرە داگیرکارییەک، زوڵم و ستەمێک، کوشت و کوشتارێک، شەڕ و ئاژاوەیەک ڕەتەکەینەوە. خۆپیشاندان بکە لە دژی تورکیا کە تۆپبارانی سووریاکە، کوردەکانی سووریاکە. ئەڵێ من خۆم هەموو خنکاکە ئەڵێ هەستاوم کە وەکو ئەرکێکی سەرشانی خۆی کە هەستاوە بەم کارە بۆ وەستانی شەڕەکە. ئەڵێ ئەو مناڵانە ئەمرێ، ئەڵێ خۆشمەوێن، پێم ناخۆشە ئەو مناڵانم بڕوا تورکیا بڕاتە دەرەوە. ئەڵێ بۆ ئەو شەڕە بێن تەداخل کەن، هەمووی بیان کەنە دەرەوانە، تورکیا بکەنە دەرەوە، تورکیا بۆستێنن.